حەدیثە ئیثباتی ئەوە ئەکا کە زەواج ئەبێ ئیلا وەلی ئەمری تیا بێ، بێ وەلی ئەمر زەواج نییە. جا خۆشی دوو فەرموودەی هێناوە کە یەکێکیان ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم فەرموویەتی لا تزوج المرأة المرأة، هیچ ژنێ بۆی نییە ژنێکی تر بەشوو بە، دایک بۆی نییە کچ بەشوو بە، خوشک بۆی نییە خوشک بەشوو بە، پوور و نەنک و ئەمانە بۆیان نییە خوشکەزا و کچەزای خۆیان بەشوو بن، بۆیان نییە بە هیچ شێوەیە بێ ئیلا پیاو بەشووی بە. ئەمە یەک کە وەلی ئەمرە بێ پیاو بێ. پاشان ئەفەرمێ ولا تزوج المرأة نفسها، هیچ ژنێکیش بۆی نییە خۆی خۆی بەشوو بدە، بڵێ من کەسم نییە و هەمووی کافرە و ئەوە خۆم یەم خۆم پێشکەشەکەم. ئەسڵەن خۆ پێشکەشکردن بەبێ وەلی ئەمر و مارەیی بۆ هیچ موسڵمانێ حەڵاڵ نییە، بۆ هیچ پیاوێ حەڵاڵ نییە بیهێنێ ئەو ئافرەتە و بۆ هیچ ئافرەتێکیش حەڵاڵ نییە ئەو کارە بکا. ئەوە بەس بۆ رسول اللە بووە صلی اللە علیە وسلم، وامرأة مؤمنة إن وهبت نفسها للنبی إن أراد النبی أن يستنکحها خالصة لک من دون المؤمنین. ئافرەتێکی ئیماندار ئەگەر خۆی پێشکەشی رسول اللە کرد صلی اللە علیە وسلم، رسول اللە صلی اللە علیە وسلم ویستی زەواجی لەگەڵ کا مارەی کرد بۆی دروستە، بەڵام ئەمە بەس بۆ کێ؟ لك خالصة لك، بەس بۆ تۆیە ئەی رسول اللە صلی اللە علیە وسلم، من دون المؤمنین، بۆ هیچ ئیماندارێکی تر نییە. ئەمڕۆ کابرا ئەڵێ پێشکەشیان کردم، هینە سەعاتە عەینەکە پێشکەشیان کردووە، ئینسانە بابە ئافرەتە، هەدیەیان کردم، ئافرەتێکیان هەدیە کردم. ئەم بیستومە عەتر هەدیە ئەکرێ و تەسبیح و ئەم شتانە، بەس نەمبیستوە ئافرەت هەدیە بکرێ. باشە بۆیە مەسەلەی خۆ پێشکەش کردن بەس بۆ رسول اللە بوو بۆ هیچ کەسێکی کە نییە، ئەمە لە خەیاڵ کەن. بۆیە رسول اللە صلی اللە علیه و سلم فەرمێ ئافرەت بۆی نییە خۆی خۆی بەشوو با، بەڵام بۆ رسول اللە توانێ خۆی خۆی بەشوو با بۆ چونکە رسول اللە وەلی ئەمری هەموو ئومەتە. النبی اولی بالمؤمنین من انفسهم، رسول اللە صلی اللە علیه و سلم ئەولاترە بە ئیمانداران لە نەفسی خۆشیان، نەک لە بری باوکیان، هەر لە نەفسی خۆشیان. تا تایبەتە بەو، بەڵام بۆ خەڵکی تر بۆی نییە بە هیچ شێوەیە. ئەم مەلا هەبووە ئافرەتیان بردووە بۆ لای نەخۆش بۆ تویانە چاکی کەرەوە بۆ خۆ بەخوا ئەلەو ڕاقیانەوانەی کە بە حساب ڕقیاکەن وەم بابەتانە هەمووشی ناسێ ناوی بڵێم ناسراوە ڕقیەی بەسەرا خوێندووە باش بووە سە ژنێتی خشتی وانە لە شەرعە بێ باوکی پێی بدا، ئەبێ مارەیی هەبێ، بێ عەقد هەبێ، بێ شاهید هەبێ، چونکە زەواجەکە دروست نییە بێوانە. ئافرەت بۆی نییە خۆی خۆی بەشوو بدا، کێ واکە خۆی خۆی بەشوە؟ رسول الله صلی الله علیه وسلم فەرمێ فإن الزانیە هي التي تزوج نفسها، ئەوە ئافرەتی داوێن پیس و زیناکارە خۆی خۆی بەشوەیە. خۆی خۆی بەشوەیە لە کوێ؟ لە کافتریا، لە فەیسبوکە، لە ئینستاگرامە، لە سناپچاتە، خۆی خۆی بەشوەیە لە دایرە، لە مەعمەل، لە مارکێت، لە سەر جادە، لە سەر بازاڕ، بۆ خۆی حەزی لە کێ بێ خۆی خۆی بەشوەیە. ئەمە کێیە؟ ڕەسوڵ اللە سەلام بەچی باسەکە؟ زانیە، لەشفرۆش یاخود لەش هەڕاج، نەک لەشفرۆش، چونکە ئەمڕۆ زۆربەی لەش هەڕاجە پارە وەرناگرێ تا بڵێن لەشی فرۆشتەوە. ئەنێ مەلهاکان پارە وەرەگرن، بەس ئەم پارە وەرناگرێ، لەشی هەڕاج کردەوە، بەلاش کردێتی بە خێر بۆ جەهەنەمی خۆی. جا بۆیە فەرمێ چی دوا ئەو لا نکاح الا بولی مرشد و شاهدی عدل، هیچ نیکاحێ دانامەزرێ، هەمووی بەتاڵە، هیچی دروست نییە هەتاوەکو وەلی ئەمرێکی مرشد بوونی نەبێ. بۆ ئەڵێ مرشد بۆ ناڵێ وەلی ئەمر؟ ئەگەر برایەکی هەبێ باڵغ نەبووبێ توانێ بیکا بە وەلی ئەمر، نا براکەی باڵغ بووبێ و پیاوانە بێ ئەنجا بتوانێ وەلی ئەمری بێ. ئەوە ئەثەرەکەی ابن عباسە بە حەدیثیش هاتووە، بەس کەلیمەی مورشیدی تیا نییە حەدیثەکە، بەس ئەثەرەکەی ابن عباس کەلیمەی مورشیدەکەی تیایە. ئێ وشاهدي عدل، دوو شاهیدی عەدلیش دەبێ لەو بەینەیا هەبێ. وقد روي أن هذه الآية نزلت في معقل ابن يسار المزني واخته.